تۆ کەسێ شەڕی لەگەڵا کردووی، غەڵەتێکی بەرامبەر کردووی، ئەگەر تۆش بیر بکەیتەوە تۆڵەی لێ بکەیتەوە، تۆ بێ هەموو جارە پلان دابنی چۆن تۆڵەی لێ بکەیتەوە، لێی ئەیەی، کێشەی بۆ دروستەکەی، باسێکەی چێکەی. کەواتە کە تۆ چی لەوەیەی پەلاماریەی زەرەرێکی لێی، ئەکید ئەویش پلانێ بۆ دانێ تۆڵەی خۆ لە تۆ بکاتەوە. ئەو کاتە تۆ لە قەلەقابی چۆن خۆ پارێزی ئەم دوژمنایەتی لەگەڵ خۆ بکەیت، ڕۆژ بە ڕۆژ قەلەقەکەت و خەم و خەفەتەکە و زیاتر دەکات. ئەگەر ئێوە ملاحەزەتان کردوێ یا مەعلوماتتان هەبێ یا توان پرسیار بکەن، زۆر جار لە بەینی هەندی عەشیرەتەکانی سا لای خۆمان، لە ناو کوردا، لە ناو عەرەبا، لە ناو فارسا، لای خۆشمان کە دوژمنایەتی دروست بووە بەڕێزان، دەیان کەس، جاری وا سەدان کەسیان لە یەکتری کوشتووە، هەمووی لەسەر شتێکی بچووکەوە بووە، لەسەر مناڵێ بووە، لەسەر زەوی بووە، لەسەر مەڕ و ماڵاتێ بووە، لەبەرئەوەی تەساموح و لێبوردەیی نەبووە، کوشتنەکە بەردەوام بووە، لە ئەخیریشا دوای 50 ساڵیش بێ هەر ئەبێ ئاش بنەوە، وایە وانیە؟ جا تخوا ئینسان مناڵێکی لێ بڕوا یا ئاژەڵێکی لێ بڕوا، شتێکی لێ بڕا، پارچەی زەوی لێ بڕا یا سەدان کەسی لێ بڕا. بۆیە لەلایەنی دەروونیەوە بەڕێزان ئێمە جەژن ئەتوانین بکەین بە موناسەبەیە بۆ لێبوردەیی. بەخوا کەسمان مەلایکەت نین، ئێمە برای هابیل و قابیلین، هەموو جارێڵین، هەموومان ئەزانین تەبعی ئینسان غیرەی تیایە، حقدی تیایە، تۆڵەسەندنەوەی تیایە، غەریزەی جنسی تیایە، عدوان چی چیە تا دوای. کەواتە هەموومان هەڵە ئەکەین. ئینجا با جەژن بکەین بە موناسەبەیە، بۆنەیەک، هیوادارین هەموو ئەو بینەر و بیسەرانە یا ئێوەی بەڕێز ئەگەر دڵتان لە هاوڕێیەکتان عاجز بووە، لە خوشکێکتان، لە برایەکتان، لە دراوسێیەکتان، خۆزگە لە جەژنا کە سەردانیمان نەکرد گەردن ئازادیمان لێ بکردایە، قەیچە گەردنی ئازاد بێ. لەوانەیە بەڕێزان ئێستا لای ئێوە پرسیارێ دروست ببێ، ئەکرێ یەکێ تەعداو لێ بکا گەردنی ئازاد کەی؟ بەڕێزان تەعداکە یاخود دەست درێژیەکە یا زوڵم و ستەمەکە جۆری هەیە. ئەگەر خوا نەخواستە سەیارەکەی دزیوی، شتێکی گەورە تەعدایەکی لێ کردووی، ئەوە ڕێگەی یاسایی هەیە گرم و مافی خۆم وەرەگرمەوە. بەڵام من باسی ئەوە کە مەسەن جنێوێکی یاوە، زلێکی لە مناڵەکە یاوە، شتێکی کردووە، ئیتر کێشەیەکی دروست بووە، غەڵەتێکی کردووە، ئێوە گەورەی ئینسان لەوایە بەڕێزان عەفوی کا، لێی ببورێ، چونکە ئەوەی کێشەیەکی گەورەی تیا نییە. شەڕ لە کۆڵ خۆتەکەیتەوە. تاغور فەیلەسوفێکی گەورەیە. کاتی خۆی پێیانەوت، ئەیانگو ئەو هەموو خەڵکە قسە و پێڵێ، زوڵم و ستەمە لێیەکا، بۆ تۆڵەی خۆتیان لێ ناکەیتەوە؟ وتی ئەکرێ سەگێ گازێ قەپاڵێکی تێ بگرێ تۆش بچی قەپاڵێکی تێگریتەوە؟ ناکرێ بەڕێزان، ژیان خۆتان ئەزان پڕە لە مەشاکیل. تۆ هەر یەکێ ئێستا ئێمە زۆر جار بە ڕێگایە ئەڕۆین زەلامی شکێنێتەوە سەر هۆڕینێ لێیە نازانم یەتە بەردەمێ. ئێ باشە ئەکرێت تۆش بچیتەوە بەردەمی هەند کە بەداخەوە هەندێکمان ئەیکەین هۆڕینێکی تری بۆ لێبەی ناوقامان لە جامەکە بێنین دەرەوە جنێوێکی پێبەوی جنێوێکمان پێیە دوای کەوین لە کۆڵانێکە پەلاماری یەکتری بین. ئەمە کەی عەقڵێکی کەسانی دەروون دروستە؟ چونکە ئەویش بۆیە بەڕێزان دائیمەن ئێمە ئەڵێین قەت دا مەبەزنە ئاستی کەسانی خوار خۆتان. تۆ کەسێک کەسێکی نەزانە، دلڕ کەسێکی گەمژەیە، کەسێکی نازانم چیە، ئەکرێ تۆ ڕیشی خۆ بیتە دەستی ئەو لەگەڵەوە؟ هەندێ شت هەیە بەڕێزانە بێ وازی لێبێنی، هەندێ شت هەیە ئیهمالیەکەی، هەندێک شتی هەیتە دەست زەمەن، زەمەن حەلیەکە، هەندێ شتیش هەیتە دەست خوا، هەندێ شتیش هەیە لە ڕێگەی یاساوە من حەلی نەکانەکەم، هەندێک شتیش هەیە بە سوڵح و لەگەڵ دراوسێش هەموو شت ڕێی خۆی هەیە. ئێمە ئەڵێین ئەو کێشانەی کە ئێستا لە بینی خوشک و برا و دراوسێ و کەس و کار و هاوڕێیا هەیە شتی زۆر گەورە نین تا نەتوانین لێی ببورین. اینجا گەورەی لە تۆیا لێی ببورین. ئێوە زان بەڕێزانە و کەسانی کە لێبوردن دائیمەن کەسانی دەروون دروستن، کەسانی گەورەن، کەسانی بودەڵە بە دوای انتقام و تۆڵەسەندنەوە ئەگەڕێ. گەورەی ئینسان لەوایە کە تۆ دەسەڵاتت هەیە، من غەڵەتێکم بەرامبەر کردووی، گەورەی تۆ ئەوەیە کە دەسەڵاتت هەیە ئەتوانی تەعدا لە من بکەی، ئەتوانی هەموو شتێکم لەگەڵا بکەی بەس نایکەی، گەردنم ئازاکەی. ئەو کاتە من زۆر بچووکترە بمەوە. بۆیە بەڕێزان جەژن مناسبەیەکی زۆر باشە کە ئێمە بتوانین گەردن ئازادی لە یەکتری بکەین، تەسامح و لێبوردەییمان هەبێ.